کەسم لە ماڵ تەک تەینا خۆم دەرچوو. داواکاریم ئەوەتان هەتا بمرم لە بیرمە ناچێ. ڕەزالەت ئەی مەتکەب شەبابە. بەخوا 6 ڕۆ عەلەی راکەوای. 100 ڕەحمە لە قەوری جەبارە درێژ خۆزگایە نەکوژرایە. بەس ئێمە یەک ڕجامان نانەیە. کوڕێکی هەیە خۆزگا بمزانە کوڕەکەی کەفتە کوێ. بەس بینێنە شوێن تشتێکی بۆ بکەن. جەبارە درێژ 100 ڕەحمە لە قەوری ئەی عالەمێ نەجاتە. من 6 ڕۆ عەلەی غورفەوایم. عەلەو راکۆ شەو ڕام کرد جەبارە درێژینەکەی شکان. خوازایە پیاوەکەم هات. حەمای حەکیم 100 ڕەحمە لە قەوری هەر سێ مناڵەکە و خۆمی ناوەبان ملۆ لەو دیوارە کردمی وەو دیمە. دەرچیمان و ڕامان کرد. میمیەوە چەند کەسان ئەنفالە لەم شوێنە؟ وەڵڵا من ماڵ باوکم 8 نەفەر ڕۆیە بەس خۆم دەرچوومە. پیاوەکەمیش گیراوە. سێ مناڵم هەیە، 2 کوڕ و کچێکم هەیە. قەسەم بۆ خوای گەورە، 3 جار قەسەم ئیشەڵڵا درۆ ناکەم لای خوای گەورە. عەلەی راکەوە گونای ئەوە ناکەیە پیاوی. هاتە ناوە وتم، وتی چیەکەی بۆ ڕێ لێراکە؟ وتم وەڵام مەمەوشیر مناڵەکان ئەشۆرم. هەتا توانەی جاشێ ئەیشی ناسمی سەر مردگە، ناوشی نایەرم. دایە بام پشت ماوە کێ بڵوتی مناڵ مام جەلال گەورەکەی کەری کەرباب هەر سێ مەمەوشیرەکەمی ئەلەو کوناوە کرد وەی دیمە. هەتا یەوارە ئەو سێ مناڵەی منە گیریانە. تا یەوارە گیریانە من و قەنداقی دانم پیان کردگە. ئەلەی مەتکەب شەبابە 3 کێبڵم خواردگە ئەلەی راکردگە. داواکاریمانەوە تا یەک جاژێ نییە ناو دیایدە ئەسپال. داواکاریم شەوە تا ئەوەی سوقانە، ئەوە 6 ساڵە، ئەوە ئیمسار 3 ساڵە. من ڕێسەما ئەو بیانی دوو بیانی ئێمە ڕۆم. 3 ساڵە من ڕێسەما ئەو ئەکوتم. داواکاریمەوە تا کە سوکارەکانمان بێرن. بیان تێرو بۆتان. بەسە ئیتر بەسە با نا عارەبە گامێش عارەب ناتە بانیانە و کشتی گولە ڕێژ کرا. ئەوە من دیمە لە نوگلە سەلمان، ئەوە من دیمە لە سەماوە. یاخوا کەس نەیدونێت. بەس سوقانە هەڵدڕیاوتەوە. یەکێ ڕەسم براکانم کرا دارە لە نوگلە سەلمان. یەکێک نییە بڕۆم سەرەکیان دەم. باگوە سەر و ماڵە پیان. تەنها یەک دایکم مای، دایکمش وە گرێوە ڕۆیەوە بێ کوڕەڵگیری. ئێستا کێتان ماوە لە نوگلە سەلمان؟ وەڵڵاهی بەس براکەمیان لەوەرە ڕەمی کردی. ئیتر نازانم جەنازەی ئالە کوێ. گەنجی من ژنم بۆی کردەوە، 3 مناڵە گیریا، 2 برا عازەم گیریا، 3 برازام گیریا، خۆیشکم گیریا. کەسم لە ماڵ تەک تەینا خۆم دەرچوو. داواکاریم ئەوەتان بەس جەنازەکان بێنن و بەخوامە قەدیچم گەرەک. خوای گەورە سەبوری دڵتان بدات. تا ئێستا لایەنی پەیوەندیدار حکوومەتی چی بۆ کردوون بۆ هێنانەوەی ئەو؟ وەڵڵاهی چی نەکرد بۆ من. ئێنە داو بێداکەمە ڕۆمە سەماوە خۆمە کوشم و خۆمە وڕم. داواکاریمانەوەیە بیان تێنم لە چەمدایە بیانێن و ئێمەش ئەڕۆینە دیاری سەبوری دڵمان پیان بێت. دڵمان نەختێ سەبوری بێ، دڵمان نەختێ دا بکەن. هەر لە بەیانێ تاوار عیش و کەسابەت بێت، عوباڵتەوە ملم بێت.